دوای بڕیارەکەی بەڕێوەبەرایەتیەکەی بایدن بۆ بەرفراوانکردنی ڕێگەپێدانی مەرجدار بۆ هەندێک لە هاوڵاتیانی کوبا و هایتی و نیکاراگوا، کۆچبەرانی ئەو وڵاتانە لە سنووری مەکسیک گەشتبینن بە دەرفەتی گەیشتن بە ئەمریکا. ئەگەر بتوانین لە هایتی ئەو فۆرمەکە پڕ بکەینەوە، ئەوە شتێکی زۆر گرنگ و گونجاوە. هەستەکەم زۆر باشم چونکە من هایتیم، بەناوی هەموو ئەو هایتیانەی کە لێرن ڕازیم. بەرنامەی ڕێگەپێدانی مەرجدار بە گشتی ڕێگە بە 30,000 کۆچبەر دەدات لە ماوەی یەک مانگدا لەو سێ وڵاتەوە و لە ڤەنزویلاوە بۆ ماوەی 2 ساڵ داوای پارێزبەندی مانەوە لە ئەمریکا بکەن و مۆڵەتی کارکردن بەدەست بهێنن لە کاتێکدا داواکاری پەنابەریەکەیان جێبەجێ دەکرێت بە مەرجێک هەندێک مەرجیان هەبێت و دەتوانن کەفالەتی دارایی بکرێن لەلایەن هاوڵاتیانی ئەمریکاوە. بەڵام کۆچبەرانی دیکەی ئەمریکای ناوەڕاست دەڵێن هەست بەوە دەکەن داواکاریەکانیان دوور دەخرێتەوە و ڕەت دەکرێنەوە. پێویستە دەرفەتی ئەوەمان پێ بدەن بچینە ناو ئەمریکاوە، چونکە زۆرێک لە خەڵکی ئەمریکای ناوەڕاست هەن لە ترسی تاوان هەڵاتوون یان بەهۆی هەژاریەوە ڕوویان کردووەتە ئێرە. ئێمە شایانی کارکردنین، ئامانجمانەوەیە کار بکەین بۆی بتوانین بژین. پارێزەر و چالاکوانێکی مافەکانی مرۆڤ کە نیشتەجێی مەکسیکە پێشوازی لە پرۆسەی نوێی کۆچکردن دەکات. مافی کۆچکردن مافێکی مرۆڤە، هەروەها پێویستە مافی پارێزگاریکردن لە کۆچبەران لە ئارادا بێت. ئەوە جۆرێکە لە پارێزگاریکردن، چونکە دەزانین کاتێک بەناسایی کۆچ دەکەن لەلایەن دەسەڵاتداران و لەلایەن خەڵکەوە تووشی زنجیرەیەک پێشێلکاری مافەکانی مرۆڤ دەبنەوە. لۆپێز باڵکازار دەڵێت بەو سیاسەتە نوێیانە کۆچبەران خۆیان لە ڕفاندن و پێشێلکاریەکانی دیکە و تەنانەت مردنیش بە دوور دەگرن. ئەو پێی وایە سەردانەکەی ئەم دوایی سەرۆک جۆ بایدن بۆ سنوورەکان بەبایەخەوە گرنگی دەدات بە خۆشگوزەرانی کۆچبەران. چیترە و کێشەیە تاکلایەنە سیر ناکرێت، فرلایەنەیە لە نێوان هەردوو وڵات و هەموو وڵاتانی کیشوەرەکەدایە. پێشتر تەنها وەک کێشەی ئەمریکا و مەکسیک سیر دەکرا، ئیتر ئاوانیە. ڕێگەپێدانی مەرجدار ڕێگە بە کۆچبەران دەدات ماوەی 2 ساڵ مافی پەنابەرێتیان هەبێت و داوای یارمەتی مرۆیی دیکە بکەن لە کاتێکدا لە ئەمریکا دەژین. بەڵام دوای 2 ساڵەکە ئەگەر مافی پەنابەرێتیان پێنەدرێت، ئەوە وەزارەتی ئاسایشی ناوخۆ دەڵێت دەبێت ئەمریکا بەجێ بهێڵن. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا بۆ ڕاپۆرتی ڤیکتۆر هۆگۆ کاستێلۆ.